Belê temaşevanên hêja êrîşek tirsonek, êrîşek terorîstî ku duhî li hemberî hêzên pêşmerge li Hewlêrê hate encamdan. Bi dilxweşî ve ew êrîş tenê zerarên madî hebûn, zerarên canî nebûn bi dilxweşî ve. Doktor Ehya Tofa, pisporê ewlekarî û stratejî li Stûdyoya Kurdistan 24 mêvanê min e. Silav bo te birêz Ehyat. Destpêkê de dixwazim bipirsim, gelo ji ber çi ev grûp û milîşyat Herêma Kurdistanê dikin armanc? Armanca van grûban çi ye? Tu çawa dinirxînî? Tehiyye teybe lek Seyîd Û rêz bo êwe. Silav û rêz bo bîneranî kenala rêzekatan. ئەم میلیشیانە یاخود گروپە چەکدارەکان کە سەر بە سوپای پاسدارانی ئێران بە شێوەیەکی ڕاستەوخۆ فەرمان لە حکوومەتی عێراقەوە وەرناگرن بە هیچ شێوەیەک لە شێوەکان، لە بنەڕەتدا ئەمانە عێراق دەکەنە ئامانج. ئەو هێرشانەی کە دەیکەنە سەر هێزەکانی ئەمریکا لە لە باڵێزخانەی ئەمریکا یاخود لە بنکەی ڤیکتۆریا لە فڕۆکەخانەی بەغدا یان لە بنکەی سەربازی عین ئەسەد و لە بنکەی سەربازی هەریریش و فڕۆکەخانەی هەریر هەموو ئەمانە کە دەکرێنە ئامانج لە حکوومەتی عێراقی دەخاتە بەردەم بەرپرسیارەتی و ئیحراجێکی زۆرەوە، تەنانەت سەردانەکەی وەزیری دەرەوەی ئەمریکا زۆر بە ڕاشکاوی بە حکوومەتی عێراقی گوت ئێمە پەیوەندییەکی ڕێککەوتنی ستراتیجیمان لەگەڵ ئێوەدا هەیە کەوا ساڵی 2008 واژۆ کراوە، ئەم ڕێککەوتنە جەخت لەسەر ئەوە دەکاتەوە کە پاراستنی هێزەکانی ئەمریکا لە نێو خاکی عێراقدا بەرپرسیارەتی حکوومەتی عێراقە، ئەگەر هاتوو ئەرکی خۆتان جێبەجێ نەکەت ئەم جێبەجێ بکەن، ئێمە وەکو ئەمریکا بژاردەی خۆمان جێبەجێ دەکەین بە شێوازی خۆمان، ئەو کاتە هێزەکانی خۆمان دەپارێزین و بەرپەرچی میلیشیەکان دەدەینەوە. بەڕاستی ئەمە لە چەند حاڵەتێک ڕوویداوە، بینیمان لەو سێ لە ڕۆژئاوای ئەنبار لە قەزای قائیم و لە ئەنبار و لە ڕۆژئاوای بەغدا بە ئامانج کران لە ناوچەی خانزاری، تەنانەت لە جۆرف سەخریش لە هەمان کاتدا کە دوو دامەزراوەی حەشدی شەعبی بۆردومان کرا، لە هەمان کاتدا ئەو ئەوەی کە لە باشووری کەرکووک ڕوویدا کاتێک کەوا پێنج لە چەکدارەکان کوژران و ئەو درۆنەش تەقێندرایەوە لە هەمان لەو شوێنەی کەوا دەیانویست هێزەکانی ئەمریکا بکەنە ئامانج، واتە شاری هەولێر بکەنە ئامانج. ئەم گروپە چەکدارانە لە دەرەوەی یاسا کار دەکەن، ئەم گروپانە حکوومەتی عێراقی زۆر ئیحراج کردووە، ئەم هەموو بۆردومانانە و بە ئامانجکردانە حکوومەت عێراق دەخاتە ئیحراجێکی زۆرەوە لەسەر ئاستی سیاسی و ئەمنی و ئابووری لەگەڵ ئەمریکاش. یانێ هەلوێستا حکوومەتە عێراقی چییە؟ ئەڤ ئەڤ گروپ چەکên xwe، pereyên xwe ji dewletê werdigirin، tên naskirin. Helwesta hikûmeta Iraqê tu çawa dibîne? حکوومەتی عێراق بە ئەمانەتەوە دەیڵێم، حکوومەت تاکە حکوومەتە کە بەڕاستی ناوی ناوە هێرشی تیرۆریستی. ئەوانەی کە دەشیکەن ناوی ناوەن تیرۆریست، لە هەمان کاتدا دوور لە زیاتر لەمەش ڕۆیشتووە کاتێک کەوا لە داوای لە سوپا و تەواوی هێزە ئەمنیەکان کردووە حکوومەتی عێراق لێکۆڵینەوە و ڕاوەدوونانی ئەنجامدەرانی ئەم هێرشانەی کردووە. ئەمە ئەم گروپە چەکدارانە کەوا ڕاستەوخۆ پەیوەندیان بە ئێرانەوە هەیە ئەمە کێ گوتێتی بە شێوەیەکی ئاشکرا کە پابەندانن بە حکوومەتی بڕیارەکانی حکوومەتی عێراق لە هەمان کاتدا تەواوی گروپە چەکدارەکانی دیکە و تەواوی لایەنە سیاسیەکانی دیکە لە عێراقدا بەڕاستی ئەوان خۆیان بێبەری کردووە لەم گروپە چەکدارانە بە بەڵگەش ئەوەی ئایا نوجەبا کەتائیبی حزبوڵڵا کە پارەکانیان یاخود چەکەکانیان لە عێراق یان هەر شوێنێکە وەردەگرن بەڵام ئەمانە چەکدارکردنە لەلایەن کێوە؟ لەلایەن ئێرانەوە. ئێران و سوپای پاسداران، نوجەبا و حزبوڵڵا چەکدار و پارەدار دەکەن. تکا یاد نها هەر چ ئاڵۆزیەک لە ڕۆژهەلاتا ناڤین ڕوو ددە یانێ ئێڕیشی هەرێما کوردستانێ ژی دکن. یانی ئەڤ یەک li gora bahweriya te چ وێنەیەکی li ser serweriya Iraqê bi xwe jî dide cîhanê tu çawa dibînî؟ وشەی سیادە لە عێراقدا بەڕاستی ماناکەی نەماوە لە عێراقدا سیادە مانای نەماوە تەنها بۆ بەکاربێنی ناوخۆی بە ڕاگەیاندن بەکاردێت بۆ خۆڵکردنە چاوی خەڵک بەکاردێنرێ هەموو ئەو کێشانەی ئەو گروپە چەکدارانە دروست دەکەن لەگەڵ ئەمریکایە. بە پاساوی چی؟ بە پاساوی هێرشکردنە سەر هێزەکانی ئەمریکا و ئامانجەکانی هێزەکانی ئەمریکا لە عێراقدا، ئەوان پاساویان پێدەدرێت کەوا هێرش بکەنە سەر هەرێمی کوردستان. ئەوەی کە لە وەڵامی پرسیارەکەتدا لەو لەو بوومەلەرزانەی لە دەرەوە ڕوودەدەن، بەڕاستی ڕەنگدانەوەکەی لە عێراق دەبێت، لێکەوتەکەی لە عێراق دەبێت. هەرێمی کوردستانیش بەشێکە لە هەمانکاتدا، بەڵام بەڕاستی ئامانجەکە هەرێمی کوردستانە. بۆچی؟ بۆ ئەوەی کە ملکەچ بکرێت، بۆ ئەوەی هەرێمی کوردستان ملکەچی پیلانگێڕەکانی ئێران بکرێت، لە هەمان کاتدا بۆ ئەوەی بخرێتە ژێر ملکەچی فەرمانەکانیان و و بکرێتە بەشێک لە پیلانەکانی ئێران. بەڕاستی بۆیە گروپە چەکدارەکان هێرشەکانیان بە شێوەیەکی ناشروشی زیاتر دەکەن، بەڵام پرسیارەکە ئەوەیە دەمێنێتەوە ئایا ڕۆڵی ئەمریکا چییە لەم هێرشانە؟ ئەمریکییەکان بۆ تاکەی چاوەڕوان دەکەن تاوەکو دڕۆنەکان دەگەنە ئاسمانی هەولێر و ئامانجەکانیان بۆردومان دەکرد بۆچی چارەسەری ناکەن؟ هەڕەشەکە ڕاستەقینەیە لە سێ ناوچەوێ دێت لە دەشتی نەینەوا، مەخمور و ئاڵتۆن کۆپیەوە، موشەکەکان لە ئێرانەوە دێن لەو سێ ناوچەیەوە بە هەمان کات لە ڕەنگە لە سیستەمی پاتریۆتەوە چارەسەر بکرێت. ئەم سێ ناوچەی کە ناوم بردن ئایا ناکرێت چارەسەر بکرێت لە ڕێگەی سیستەمی سیرامەوە؟ ناکرێت چارەسەر لە کاتێکدا سیستەمی سیرام دەکرێت دەکرێت بگوازرێتەوە بۆ هەر ناوچەیەک، بۆ نموونە بۆ سەر باڵەخانەیەک، بۆ لەسەر ئۆتۆمبێلێک دابندرێت، یاخود تەنانەت لەسەر کەشتییەک دابندرێت لە دەریادا، تەنانەت لە ئاوەکاندا دابندرێت. بۆچی ئەمریکا بەم شێوازە مامەڵە ناکات لە ڕێگەی سیستەمی سیرامەوە، تەنانەت سیستەمی بەرگری ئاسمانی تەقلیدیش بە واتی ڕەشاشی و هاونەکان ئەمانە بەو شێوازە چارەسەر بکە. هەموو ئەمانە دەکرێت ئەمریکا بەم شێوازە چارە. خاڵێکی دیکەی گرنگ، خاڵێکی دیکەی گرنگ ئێستا ئیسرائیلیەکان سیستەمێکیان داناوە بۆ چارەسەرکردنی هێرشی دڕۆنەکان. چوار قۆناغ لەخۆ دەگرێت، قۆناغی یەکەم بریتییە لە دەستنیشانکردنی ئامانجەکە، دووەم بەدواداچوونی هێرشەکە، سێیەم کۆنتڕۆڵکردنی ئامانجەکە، چوارەم لێدانی هێرشەکە ئەوەی کە بە ئامانج دەکرێت. بەڵام بەڵام لە ڕێگەی خستنە خوارەوە یاخود پچڕاندنی پەیوەندییەکان و کۆنتڕۆڵکردنی ئەمریکیەکان ئەوان چیان بۆ لا گرنگە؟ ئەوە گرنگە کەوا هێزەکانیان پارێزراو بێت، گرنگیان نییە ئایا کێ بە ئامانج دەکرێت. بەڵگەی ئەمەش ئەوەیە کاتێک کەوا درۆنێکی بۆمبڕێژکراو بەهێرش کرایە سەر بنکەی ئاسمانی عەین ئەسەد، درۆنەکە ڕێگەی خۆی بزر کرد، کەوتە سەر چی؟ کەوتە کەوتە سەر ڕادارێکی عێراقی کە بە ملیۆنان دۆلار لە فەرەنسا کڕاوە، بەڵام وازیان لێ هێنا تاوەکو لەناوی برد. ئەمە کێ باسی کرد؟ جێگری فەرماندەی ئۆپراسیۆنە هاوبەشەکان قەیس باسی کرد. کەواتە ئەمریکیەکان بۆیان گرنگ نییە لە دەرەوەی سنوورەکانی ئەوان بێت، لە دەرەوەی بەرژەوەندیەکانی ئەوان بێت، گرنگی پێ نادەن. ئەوەی کە گرنگە لەلای ئەوان تەنها بوونی ئەوانە، بوونی هێزەکانی ئەوە. کەواتە ئەمە کارکردنە بە بانێک و دووهەمە، ئەمە خەلێلێکی زۆر گەورەیە. دکتۆر ئایاد نها ئەڤ ئێریشێن ڤا میلیشیاتان گۆ کرین ئێریشی خەلکێ سڤیل ل هەولێرێ کرنە ئێریشی فرۆکخانەیا ناڤدەولەتی یا هەولێرێ کرن ئێریشی هێزا پێشمەرگە کرن گۆ هێزا پاراستنا هەرێما کوردستانێە. هێزێکە کو هێزەکە بەرەڤانی ئا عێراقی بخوەیە یانی خەتەکە سۆرش بوو ڤان میلیشیاتان تونەیە حکوومەتە عێراقی چاوا دکارە ڤان ئالیان ناس بکە و ڕێل بەر ڤی تشتی نەگرێ یانی حکوومەتە عێراقی بە ئەرکی خوە ڕادبێ گرێدای ڤان ڕەوشان بڕاستی یانی. لە دوو ساڵی لە دوو ساڵی ڕابردوودا و سەردەمی حکوومەتی کازمی ئەم دڕۆن و بەمڕێژکراوانە زۆرێک لە ناوچەکانی بە ئامانج کرد و زۆرێک لە مۆشەکەکان لە ڕەزوانیە. چەند خێزانێکی بۆردومان کرد، پێنج کەس کوژران. لە کۆمەڵگەی قادسیە بەسەر باڵەخانەیەکدا کەوتە خوارەوە، لە هەمان کاتدا قوربانی لێکەوتەوە. ئەمە جگە لەوەی کەوا لە ئەگەر هاتوو پێشمەرگەش بە ئامانج دەکرێت، بە گوێرەی دەستوور پێشمەرگە بەشێکە لە سیستەمی بەرگری نیشتمانی عێراقی، بەشێکە لە سیستەمی بەرگری عێراقی لەگەڵ پێدانی تایبەتمەندی بۆ پاراستنی هەرێمی کوردستان، کەواتە ئەمە هێرشێکە لە بەشێکە لە کە هێرش کراوە بەشێکە لە سیستەمی بەرگری ئەگەر چی شوێنی کاریان لە هەرێمی کوردستان وەکو بەڵام لە ڕووی دەستوریەوە ئەمەش بەشێکن لە سیستەمی بەرگری نیشتمانی عێراقی کەواتە ئەم میلیشیانە بە داخێکی زۆر پێیان بەداخەوە حکوومەت ڕاستە ڕاستە ناوی ناون تیرۆریست و کردەوەکانی تیرۆریستیەکان بەڵام لە هەمان کاتە دەزانن هەمووان دەزانن کێ ئەو هێرشانە ئەنجام دەدەن، تەنانەت شوێنەکانیان و فەرماندەکانیان و بنکە و بارەگەکانیان زۆر زانراو و ئاشکراوە، کەواتە پێویستە نیەتێکی ڕاستەوخۆ و ڕژد هەبێت بۆ چارەسەرکردنی ئەم دۆخە و وەستە لە سنووری سنوورێکیان بۆ دابنرێت بۆ ئەوەی کەوا مەترسیە لە عێراق و لە هەرێمی کوردستان کاکە ئایاد یانی نها ئەڤ ئێریشێن گۆ تێنە کرن یانی هەلوێستا ئەمریکا تو چاوا دبینێ گەلو نە هەلوێستەک لاوازە لە هەمبەری ڤان کریارێن گۆ تێنە کرن؟ چاوا دبینی؟ بێگومان هەڵوێستی ئەمریکا کە دەڵێن لاوازە، نا نەخێر، هەڵوێستیان زۆر گەورەیە ئەگەر بیکات، بەڵێ وەڵامدانەوەکان لاوازە. بەڕێز سەیرکە کاتێک ئێمە قسە لەسەر سوپای ئەمریکا دەکەین، ئێمە قسە لەسەر سوپایەک دەکەین سوپای گەردوونیە. ئایا تۆ دەزانی سوپای گەردوونی کە ئەمریکا دەتوانێت کاتێک بەشداری لە هەر هاوپەیمانێتێکدا دەکەن، بەشداری لە هەر سەرکردایەتێک دەکەن یاخود بەشدارێک لە هەر مانۆڕێکی سەربازی دەکەن، پێویستە سەرکردایەتەکە بۆ فەرماندەی ئەمریکی بێت، چونکە ناهێڵن بە هیچ شێوازێک فەرماندەیەکی ئەمریکی، سەربازێکی ئەمریکی بە غێری کەسێکی ئەمریکی مامەڵە بکات. بۆیە ئەمە سوپای گەردوونییە. بودجەی بەرگری ئەمریکا 866 ملیار دۆلارە. سەیرکە. ئەمە واتە بودجەی کیشوەری ئاسیا و ئەفریقا تەنها لە پێنتاگۆندایە. بەڕێ توانای زۆر گەورەیان هەیە، بەڵام بەڵام بەڕاستی کارێکی بانێکە و دووهەوا ئەنجام دەدەن لە ڕووی بەرگریەوە، ئەمە بەڕاستی کێشەی زۆرە. بەڵگەش بۆ ئەمە ئەوەی کە ئێستا ئەوەی کە حوسیەکان لە بابولمەندەب دەیکەن، ئەمریکیەکان هەموو وڵاتیاتەکان کۆدەکەنەوە بۆ پاراستنی گەرووی بابولمەندەب، کەواتە بۆچی حوسیەکانتان لە لیستی تیرۆری ئەمریکی دەرهێنا؟ ئایا ئەمە بانێکە دووهەوا نییە؟ ئەمریکیەکان بە ئزدیواجیەت کار دەکەن، پێویستە میلیشەکان چارەسەر بکەن، ئەوانەی کە لەلای ئێمەن لە حوسیەکان، ئەوەی لە سوریان و لە لوبنان زۆر بە ئاسانی چارەسەریان بکەن بە تەواوی چەکەکانیشیانەوە و بە تەواوی چەک و چۆڵەکانیەوە لە هەمان کاتدا هاوکاری لەگەڵ بەڵام بەڵام ئەوان نانەوێت ئاڵۆزی زیاتر لە ناوچەکە، ئەوان پلانی خۆیان هەیە وەکو ئەمریکا، وێڕای ئەوەی کە ئەو هەڕەشەی کە دەکرێتە سەر بۆ ئەو هەڕەشەی کە هەیانە بۆ سەر دامەزراوەکان بە شێوەیەک کە هێڵی سوورە بۆ ئەمریکا، هێڵێکە کە ناکرێت ببەزێندرێت، هەر کەسێک بێت، ئەوەی کە لە کۆشکی سپی بێت، دیموکراتی بێت یاخود کۆمارییەکان بوو، هێڵی سوور نابێت ببەزێندرێت. پسپۆری ئەولەکاری و ستراتەژی لە ستۆدیۆی تلگەلمە. سپاس بۆ تە.